چەقەڵێک لە نزیک حەوزە ماسییەکان و کولانەی قازەکان دێت و دەچێت، چنگی خۆش کردووە بیانخوات. ئەم دیمەنە کامێرای 964 دوای دوو شەو چاودێری توانیویەتی تۆماری بکات. کەوتووینەتە ڕێ و زانیاری هەیە لە گوندی ناودەشتانی چیای ئاسۆس لە پشدەر، باس باسی چەقەڵە، کە تۆمەتبارە بە خواردنی ماسی و قاز و کوشتنی پەلەوەرەکانیان، تا دێت ژمارەشیان زیاتر دەبێت. گوندنشینەکان سەگیان بە دیار حەوزە ماسییەکان داناوە و سیاجی شوێنی مانەوەی پەلەوەرەکانیان کردووە، بەڵام هێشتا نەبووە بە هۆکاری ئەوەی لێیان دوور بکەونەوە. ڕاستی ئێمە ئەو خێوەتەمان داناوە بە زۆر بە تۆکمەیی شەوانە دێین سەردانی دەکەین هەموو شەوێک لای سەعات دە و 11 ئەوانە بەس بۆ ئەوەی دڵنیا بین کە ئاخۆ چەقەڵ هاتۆتە ناو ئەو خێوەتگەیە یان نا ئەو خێوەتە کە دامانناوە سێ تەلبەندیشمان کردو واش چەقەڵ زەفەری پێدەبات لەو شەوانەدا نزیکەی سی سەر قازی لێ خواردوین کە هەمووشیان قازی چاک و سەرە بوون هەریەکەشیان نرخی 100 هەزار بووە. لەسەر سیاجەوە دێنە ژوورەوە دەیانبینین کە ژێر سیاجەکە ئەکۆڵن دێنە ژوورەوە یانی هیچ ڕێگە چارەیەکمان نییە ئیتر نازانین چیان لەکەین بە چ شێوەیەک ڕایان بگرین داواکاریم ئەوەیە ڕێگە چارەیەک بدۆزنەوە بۆ ئەم چەقەڵانە بەڕاستی ناتوانین لەوە زیاتر خۆمان بگرین چونکە بە شێوەیەکی زۆر ڕووی لەم ناوچەیە کردووە ماسیمان لێ ئەخوات هەروەها بێتەوە پەلەوەرمان لێ ئەخوات. چەقەڵ بەوە ناسراوە ئاژەڵێکی چاوچنۆکە، کاتێک دەچێتە ناو کولانەی پەلەوەرانەوە سەرجەمیان دەخنکێنێت و تەنیا دانەیەکیان دەخوات، لە کاتێکدا بەشێک لە دانیشتوانی گوندەکە بژێوییان لەسەر حەوزی ماسی و پەلەوەرە و کاری کشتوکاڵی ناکەن، زیانێکی زۆریان پێگەیشتووە. لە بناری چیای ئاسۆس لە پشدەر 20 گوند هەن، گوندەکانی دیکەش حاڵیان لەوان باشتر نییە، بەڵام تەماحی چەقەڵەکان بۆ ماسی وای کردووە زیاتر ڕوو لە گوندی ناودەشت بکەن کە 120 ماڵی تێدایە. تا ئێستا بە دیاریکراوی نازانرێت ژمارەی چەقەڵەکان چەندە، بەڵام خەڵکی گوند ئەم ماوەیە زیاتر دەیانبینن. بە حوکمی ئەوەی کە کۆمەڵی یاسا و ڕێنمایی دەرچووە بۆ سزادانی هەموو ئەو کەسانەی کە پەنا دەبەنە بەر کوشتنی گیانلەبەر یان باڵندەی کێوی یاخود هەر بابەتێکی تر وەکو ڕێی و چەقەڵ، دیارە یاسا سزای بۆ داناون، ئەگەر هەر حاڵاتێک لەو بابەتە ڕووبدا ئێمە بە پێی یاسا دۆسیە لێکۆڵینەوەیان بۆ دەکەین و دەیاندەین بە دادگا، بەڵام لە هەمان کاتیشا ئەو کەسانەش کە زەرەرمەند دەبن پێویستە کە زەرەرمەندێکی زەق و دیار بوو چەند جارە دووبارە بۆوە، حاڵاتی تریش هەیە ئەگەر شتەکە چۆن دەڵێی لە لە ئەوە چوە دەرێ و کۆنتڕۆڵ نەکرا ئەو کاتی دەکرێت بە مەبەستی دوورخستنەوەی ئەم ڕێ و چەقەڵانە لەو ناوچەیە ڕێگای تر بگرینە بەر. کوشتنی چەقەڵ سزای یاسایی لەسەرە، بۆ کوشتنی یەک ئاژەڵی چەقەڵ، 150 تا 500 هەزار دینار سزای ئەو کەسە دەدرێ کە تۆمەتەکەی بەسەردا ساغ دەبێتەوە. پۆلیس بەرگری لەم ڕێکارە دەکات و بە هەمەچەشنی ژینگەکەی وەسف دەکات. لە کاتێکدا هەر بە خواردنی ماسی و پەلەوەرەکانەوە نەوەستاون و هەندێک جار بە بەردانەوەی عەلەفی زۆر ماسی ناو حەوزەکانیان تووشی نەخۆشی و مردار بوونەوە کردووە. محەمەد عەلی 964 بناری چیای ئاسۆس لە پشدەر.